22 سال بەسەر تەقینەوەی قەزای زاخۆتێ دەپەڕێت کە بەهۆی ئەو تەقینەوەیە نێزیکەی 300 هاوڵاتی بوونەتە قوربانی. بەڵام تاکو ئێستا دەسەڵاتدارانی بادینان نایانتوانیوە بکەری تەقینەوەکە بدۆزنەوە و ڕادەستی دادگای بکەن. هاوڵاتیان و کەسوکاری قوربانی تەقینەوەکە لە یادی کارەساتەکەی تەقینەوەی زاخۆ ڕایدەگەینن دەسەڵاتدارانی بادینان کەمتەرخەم بووینە لە دۆزینەوەی تاوانباران. داواش دەکەن ئەو کەسانی کە دەستیان لە پشتی تەقینەوەکە بووە بێنە ئاشکراکردن. بۆ باژێڕێکی بچیکە وەکی زاخۆ دووەختیدا 100 شەهید 200-300 بریندار هەندە مرۆڤ بێسەروشین یعنی ناهێت وەسفکردنی ئەف دیمەنێ وێ گاڤێ تولڤێرێ دبینی هەمی ترۆمپێل دسۆتن ئاگیرب دکانەڤە بوو ئاگیرب مرۆڤەڤە بوو کەلەخێت مرۆڤ ڤالڤارا هەبوون وەختێ پەقی ئەسهاتمە بوو جێهێ کارەسۆتێ و خەڵکیش وێرێت راڤی باوەر کە وەختێ ئەس چوومە جێهێ کارەسۆتێ مە بەرەی خودای ئەزی بتنێ مەلوێرێ یعنی خەڵکت راڤی بەرتاو کارەسۆش گۆڤە ئەو ئەو لوێرێ بوون ئەس نەل ناڤدا بووم مدیت بچۆڤێ خوژی و مرۆڤەك وێ بێ سەری چیتن حەتۆ عەمودەك و تێلێ تەلەفۆنی لوێرێ بی تێلۆ تەلەفۆنێکات شتی کار ئەویدۆڤێ حەتۆ کەتیەوە خێ بەرەوبەری نوسینگەی شەهید و ئەنفالکراوانی زاخۆ ڕای دەگەنێت ئەو کەسانەی لە تەقینەوەی 27 شوباتی ساڵی 1995 لە زاخۆ بوونەتە قوربانی تەقینەوەکە هەر هەمویان بە شەهید هاتوونە تۆمارکردن. نسبەتی شەهیدێت بێ کارەساتی نوکەل دەمە هەمی تۆمارن هەمی هەنە وەرگرتنی شەهید وەکی هەمی شەهیدی دێت کوردستانەشێک ئەم ڕەفتارە لەگەڵ وانە دەکەن خودان موچەنە. 27 شوباتی ساڵی 1995 لە ناو بازاڕی گشتی زاخۆ ئۆتۆمبیلێکی بمڕێژکرا و تەقیەوە بە هۆشەوە 96 کەس گیانیان لەدەستدا و زیاتر لە 150 کەسیش بریندار بوون. تاکو ئێستا تاوانبارەکان نەهاتوونەتە دەستەسەرکردن. بەپێی زانیاریەکان تەنیا یەک کەس بە تۆمەتی ئەنجامدانی تەقینەوەکە هاتووتە دەستەسەرکردن و بەپێی زانیاریەکانی دەستی کێنێن کەوتووە تاکو ئێستا ئەو کەسە دادگایی نەکراوە.